کە وەختی هەڵبژاردن دێ کەوای سوور و بریقەداری وات بۆ دێنە پێش. کاتێک هەڵبژاردن نزیک دەبێتەوە کەوای سوور و بریقەداری وات بۆ دێنن، هەموو بەڵێنێک بە خەڵکی دەدەن، دوای هەڵبژاردنیش کەسیان بیر نامێنێت. ئەمە وتەی هاوڵاتییەکە کە بەهۆی بێ کارەبایی و بێ خزمەتگوزاری هاتووەتە سەر شەقام. ماوەی سێ ڕۆژە هاوڵاتیانی سنووری گوندەکانی ناحیەی خەلەکان و خدران ڕێگای سەرەکی ڕانیە هەولێر دوکانیان بەڕووی بارهەڵگرەکاندا داخستووە بەهۆی خراپی ڕێگاوبان و نەبوونی کارەبا و ئاوەوە. کە وەختی هەڵبژاردن دێ کەوای سوور و بریقەداری وات بۆ دێنە پێش بەس خوا بزانێ باسی چ دەکەن ئەوەتان بۆ دەکەین و ئەوەتان بۆ دەکەن بەس هەوش هەموو درۆ دۆ لەسەر کوا چیان بۆ خەڵک کرد ها کوا کەس چی بڕواتە بێ ئەو جارەی دەنگدان بکرێتەوە هەرچی کەسە دەنگیان پێ نادا ئێ خەڵک لایان بێزار بووە خەڵک لە درۆیەکانیان وەڕز بووە خەڵک لە باوەڕەکانیان هەندان درۆ لەگە خەڵک کردووە هەندان وەعدی نا بە وەعد بە خەڵک داوە خەڵک لێیان وەرز بەس خەڵک باوەڕی چیان پێ بکات. کارەبا بەڕاستی سەرچاوەی ژیانە ئێمە بەڕاستی لەو سەرچاوەی ژیانە بێ بەشین ئەمە بەوەی هاتوین کە ئەمەش وەک خەڵکانی کە کارەبامان بێ لەبەرئەوەی ئێمە گوندین ئەوەشمان نییە مۆلیدەمان نییە کە بەکاری بێنین خەڵکەکە نیشە ڕەنگە وان تەعویز کردبێتەوە بێ کارەبایی بەڵام ئەومان نییە ئێمە. ئێمە وەک خۆمان لێرەکانە ناڕۆین هەتا داواکارەکانمان بۆ جێبەجێ نەکەن داواکاری زۆر بەسیتن ئەوانیش یەکەم کارەبایە هەر زۆر بەسیتە دووەشم ئاوە ئەو ڕێگاوبانەشمان بۆ چاکەن. بەشێک لە شۆفێرانی بارهەڵگریش نیگەرانن و دەڵێن، ماوەی سێ ڕۆژە بێ نان و ئاون و ڕێگە بەڕوویاندا داخراوە، دەشڵێن، خراپی و پڕ چاڵ و چۆڵی ڕێگاکە گرفتی زۆری بۆ دروست کردوون. گرفتمان ئەوەیە بارمان با کردووە بارەکانمان ڕۆن ڕەشە بەرەو ئێران ئەڕۆین لێرە ڕێیان لێمان گرتووە سێ ڕۆژە نە نانمان پێ نە ئاومان پێ داوامان لە حکومەت دەبێ داهانامانەوە سیارەیە زۆر زۆر وەستاینە بەخوای گەورە ئەمە هەمووی لەسەر ئێمە حەسابە ئێمە ئەڕۆین ڕێمان دوورە داواکایمان خەنە ڕێ بڕۆین دوای ئەوە هەرچی شتێ بێ بۆ سایەق فەقیرە بۆ سایەق داماوە بەو خوایە بەردە ببارێ لە عاسمانەوە لەسەر سایەقە. داواکارین کە حکومەتی هەرێمی کوردستان چاو بە خەڵکی فەقیر بکە کاکە ئەو ئەمانە ئەمە سۆفر کاکە این خەڵکی دەوڵەمەن و هین ئەو ڕۆنەمە این من نییە کاکە این حکومەت دەگۆ بزانم ئەبێ ئەو چارەسەری دابنات بزان ئەم ئەم بابەتە. هاوڵاتیانی ناڕازی بە شەو و بە ڕۆژ لە شوێنی گردبوونەوەکە دەمێننەوە و خێوەتیان هەڵداوە و دەڵێن کۆڵ نادەن و بەردەوام دەبن تاکو جێبەجێکردنی داواکانیان خێوەتەکانیان چۆڵ ناکەن و لەوێ دەمێننەوە. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، سنووری ناحیەی خەلەکان.